بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی بەوەی بەڕێز و خۆشەویست شادەبمەوە وەکەوەی دوێنێ بەڵێنم پێدان ئەمڕۆ باسکردنێکی تایبەتمە بێ لەسەر کۆمەڵێک ڕاهێنەر کە ئەمساڵ لە مێرکاتۆوەی چاوەڕێ دەکرێت لە بارودۆخی یانەکانەوەی چاوەڕێ دەکرێت زیاتر گۆڕانکاری ڕاهێنەرانە تاوەکو گۆڕانکاری یاریزانەکان، تاوەکو گۆڕانکاری بەهێزکردنی پێکهاتەکان، تاوەکو گۆڕانکاری نوێبوونەوەی پێکهاتەکان. سەرداری گۆڕانکارەکان گۆڕانکارییە لە ئاستی ڕاهێنەران. ئێستا لە نمونەی ئەم ڕاهێنەرە ناودارانە ڕاهێنەرێکی وەکو مۆرینۆ کە ئێستەش بەشێکی تۆپی پێ هاندەری ئەم ڕاهێنەرەیە ئێستە بێکارە. کە هانز فلیک پاش کاری ئەڵمانیای و دەستەبەرکردنی نازناوەکانی بایرن ئێستە بێکارە و نزیکە لەوەی بێتە ڕاهێنەری بەرشلۆنە. چاڤی تۆزێ زۆر لەوە سەری وەستم لەسەر ئەم بەرنامەیە. لە ڕاهێنەرایەتی بەرشلۆنە نەما و شەوی ڕابردوو دوامین یاری خۆی ئەنجامدا. یۆرگن کلۆپ ڕاهێنەرێکی بێکارە لە دوای ئەرکەکەی لە لیڤەرپوڵانێ، بەڵام هێشتا بڕیاری داوە تا دوو ساڵی داهاتوو بەردەوام بێت. تۆماس تۆخێڵ بێکارە، ئەنتۆنیۆ کۆنتی بێکارە و نزیکە لە ناپۆلییەوە، ستیفانۆ پیۆلی لە ڕاهێنەرایەتی میلان دوورخرایەوە و بێکارە، پۆچتینۆ لە ڕاهێنەرایەتی چێڵسی دوورخرایەوە و بێکارە، کۆمپانی نزیکە لەوەی پۆستی ڕاهێنەرایەتی بایرن وەربگرێت. مانچستەر یونایتد لە ئاڵوگۆڕی ئەوەیە کە ئایا ڕاهێنەر دەگۆڕێت یاخود نایگۆڕێت، یوڤە هێشتا ڕاهێنەری نوێی دیاری نەکردووە کە چاوەڕێ دەکرێت تیاگۆ مۆتا بێت. یانی ئەوەی من بیرم بێ لە چەند ساڵی ڕابردووە ڕاهێنەر بەم جۆرە نەبووە، لە چەند ساڵی ڕابردووە نەبووە بەم جۆرە مێرکاتۆ لە بواری ڕاهێنەران ئەنجام بدرێت، هێندە یانەیەکی زۆر بێ ڕاهێنەر بن، هێندە یانەی زۆر بێ ڕا ئەمە جگە لەوەش لە سەرومیانەوە کەسایەتیەکی وەکو زیدانمان هەیە کە هێشتا نەگەڕاوەتەوە بواری ڕانان پاش ئەرکەکەی لە ڕیاڵ مەدرید لە دوای ساڵی 2021 ەوە نەگەڕاوەتەوانێ بواری ڕانەرایەتی واتە لێشاوێک یاخود کۆمەڵێک ڕانەری زۆرمان هەیە کە لە ئێستادا بێکارن و کۆمەڵێ تیپی زۆرمان هەیە کە ئێستا بێڕانەر ماوەتنەوە یعنی دیقەتیش بدەن ڕاهێنەرەکان نەک بە تەنها ئەوەیە کە بێکار بن یا ڕاهێنەرایەتی تیپەکانیش ڕەت دەکەنەوە. تۆ نمونە ئێستا وەرگرە با تیپێکی وەکو بایرن میونخ، ناگلیسمان، کڵۆپ پێشتر، هانز فلیک، تۆماس تۆخێڵ خۆی، ڕاڵف ڕانجنیک، هەموو ئەمانە ڕانەرایەتی کرد، چابی ئەڵۆنسۆ، هەموو ئەمانە ڕانەرایەتیکردنی بایرن میونخیان ڕەت کردەوە، لە کۆتایی بژاردەکە هاتووەتە سەر کێ؟ سەرۆی ڤیزەر ڤینسنت کۆمپانی کە ئەمساڵ لەگەڵ بێرنلیا لە پریمەرلیگ رکابەری کرد و نەیتوانی یانەکە بێڵێتەوە دابەزی، بایرن چاوی چۆتە سەر کۆمپانی. هەم دەستبردن بۆ رانەرە گەورەکان کارێکی قورسە، هەمیش قبوڵکردنی رانەرە گەورەکان بەرکەکان قورسە، چونکە کاتێک تۆ چەند هەڵەیەک ئەنجامەی قورسە یەکێکی تر بێتە رانەرت، تۆ لە نمونە وەریگرە، چا ئەمە بە شتێکتان بگەینم. پێش پۆچتینۆ چێڵسی لەگەڵ لویس ئینریکیا لە گفتوگۆیا بوو بۆی کە بیکاتە ڕانەر بەڵام ئینریکی کۆمەڵێ مەرجی جیاوازیە بوو کە ئەوانەی لامپارد و گراهام پوتەر و تۆماس تۆخێڵ بەسەریا دووبارە نەبێتەوە لە چێڵسیە کاتێ زانی چێڵسی ئەمەی بۆ فەراهەم نایەنێ وازی لە مەرکێنە ناچار چێڵسی چوو بۆ کێ چوو بۆ ماوریسیۆ پۆچتینۆ لە دوای ئینریکی لەبەرئەوەی هەڵەکانی پێشووی کارگێڕیی چێڵسی هۆکار بوو بۆی ئەم تیپە بەم دۆخە بگا. بایرن بایرن لە ماوەی رابردوو تۆ ئەنی تۆزێ گەڕێمەوە دواوە کارلۆ ئەنشیلۆتی بە کێشە لەگەڵ بایرنا گرێبەستەکەی کۆتایی پێهێنا. چونکە تەگەرەیان لە ئیشا دروست دەکرد. ناگلیزمان دەرکەوت کە بە زۆر لە ناو کارگێڕیی بایرنا بەردەوام بووە. تۆماس تۆخێل کە دانرا حەسەن ساڵح حەمیزیج و ئۆلیڤەر کان دایاننا و دواتریش ئەم کارگێڕییەی ئێستا بە ناچاری بڕیاریان دا کە تۆخێڵ بێننەوە لەبەرئەوەی کە ڕانەریان دەست ناکەوت و ئێستا پەلیان هاویشتووە بۆ کۆمپانی. کەواتە کۆمەڵێک کارکردنی هەڵە، کۆمەڵێک سیاسەتی کارکردنی هەڵە لە کارگێڕی بایرنە وای کردووە کە ڕانەرێکی ناودار نەبێتە ڕانەری ئەم تیپە، وای کردووە کە ئەم هەموو ڕانەرە ڕانەرایەتی بایرن میونخ ڕەفز کەنەوە. ئەخر یاریکردن بۆ بایرن میونخ و هاندەربوونی بایرن میونخیش شانازیکی زۆر گەورەیە. جا چ جا بگا بەوەی تۆ سەرپەرشتیاری بایرن بی پێو بوترێ ڕانەری بایرن بەڵام ئەوەتا ڕەتیەکەنەوە بۆ کارە کارەکانی بایرن خۆی وای کردووە ئێستا دۆخی بواری ڕانان دۆخێکی زۆر زۆر قورسە. هەم کارگێڕی یانەکان تەحەمولیان نەماوە، هەچ کەسە و کە دەستبەکارە بێ لە پۆستەکەیا، سەرۆکایەتی یانەکە یا خاوەندارانی یانەکە داوای شتی بەپەلەی لێکەن، داوای لە ئەنجامی بەپەلەی لێکەن. بۆیە ئەم ڕانەرانە هەموو ئەم گۆڕانکاریەیان بەسەریە. کە ئێمە یین ئەوان ئەڵێن تۆپی پێ گرنگ ئەوەیە کە تۆ چۆن ئەگەی بەو ئەنجامە ئیتر تیکی تاکا ئەکەی گیگنپرێس ئەکەی کاتێناچا ئەکەی کاکە هەر یاری لە تیپی بەرامبەر تێکەی گرنگ ئەوەیە چۆن بگەی بەو ئەنجامە چونکە وەتا لە کۆتاییا کە ئێستا ئێمە لە کۆتایی وەرزەکەیان هەمووی لەسەر پێوەری ئەنجام ڕایەنەر بەردەوامە بێ و بەردەوام نابێ جگە لە چاڤی. هەموو لەسەر پێوەری ئەنجام بەردەوام ئەبێ بەردەوام نەبێت چونکە چاڤی دەستی لە کار کێشایەوە بەڵام کارگێڕی داوای لێکرد بەردەوام بێ و من هەر لەم بەرنامەیە بۆم باس کردن کە چاڤی قوربانیە بۆ کارگێڕی بەرشلۆنە بەڵام دواتر بەرشلۆنە هەر دووری خستەوانێ هەموو ئەو ڕانەرانەی تر پەیوەندیان بە ئەنجامەوە دوورخستنەوە و کاریگەریە بەشێکی زۆری پەیوەندی بە ئەنجامە لەبەرئەوە ئەنجام گرنگترین شتە. تینهاگ، هەموو کەس بار لە باسی لە دوورخستنەوەی تینهاگ ئەکرد پاش ئەوەی نازناوی FA Cup ی بردەوانێ ئێساڵێن چانسێکی بەهێز هەیە بۆ مانەوەی تینهاگ و گفتوگۆکان بکرێت بۆی کە تینهاگ لە پۆستەکەیا بمێنێتەوە. جامەکان زۆر گرنگن. تۆپی پێ بریتیە لە ئەنجام. لەسەر بەرشلۆنە وەسم حەزەکەم کۆمەڵێک قسەی زۆر تایبەت لەسەر بەرشلۆنە بکەم. زۆر کات ئێمە خۆمان هاوڕێیان باسمان لەوە کردووە کە ڕیاڵ مەدرید یانەیەکی بێوەفا بوو. بۆ نموونە ناوی کاسیاسمان هێناوە، ناوی سێرجۆ ڕامۆسمان هێناوە، ناوی ڤارانمان هێناوە، ناوی کریستیانۆ ڕۆناڵدۆمان هێناوە، یەعنی ناوی کۆمەڵێک یاریزانمان هێناوە کە ڕیاڵ مەدرید دەستبەرداری ئەم یاریزانە بووە تا ڕادەیەک لە دەرگای پشتەوە کە ئەگەر ئێمە بشچینە وردەکاری هەر یەکە و بە بیانوویەکە کاسیاس بۆی سەریا سارا کاربۆنیۆ و دزەپێکردنی هەواڵەکان بۆ مارکا ڕاول گۆنزالێس بۆی توانینی نەتوانینی پێشکەشکردنی ئەدا بۆ ڕیاڵ مەدرید چونکە هەموو کارێکی ڕاست بۆ کە کراوە ڕامۆس لەبەر پابەند نەبوونی بە نوێکردنەوەی گرێبەستەکەی بۆ دوو وەرزی دیکە ریال مەدرید یاسای خۆی یەکێ بۆ یەک وەرزە، رۆناڵدۆ بۆی کێشە دروستکردنی لەگەڵ فلۆرێنتینۆ پێرێز. واتە هەر یەکە و بیانووی کێ بۆ، بنزیمە خۆی داوای رۆشتنی کردووە. کاسمیرۆ خۆی بە گرێبەستەکەی مانچستەر یونایتد وتی ئەمەوێ ئەزموونێکی نوێ تاقیکەمەوە، خۆی بڕیاری رۆشتنیە. بەڵام سەرباقی ئەمانە من بەدەر لەوە من لاقم نییە بۆی کە بەڵێ ڕیاڵ مەدرید سوودی لە حاڵەتە تەحکیمیەکان وەرگرتەوە بەڵێ ڕیاڵ مەدرید خۆی یانەیەکی بەهێزە یانەیەکی perfect هەموومە بەڵام ئەم قسەیە زۆر بۆ ناشرینکردنی ڕیاڵ مەدرید دانرا بەڵام با من قسەکە بەراوردێکی تیا بکەم بزانم ئەم قسەیە بەم قسەیە بزانم چۆن بەراوردی کەم بەرپرسیارم لەم قسەی کە ئەیکەم وەکو محەممەد ئیبراهیم بەرپرسیارم لەم قسەی ئەیکەم بێ ئینسافترین و بێوەفاترین کارگێڕی یانەکە بی ئەها ناڵێم یانە ئەڵێم بێ ئینسافترین و بێوەفاترین کارگێڕی یانە کە من بینی بێتم یانەی بەرشەلۆنەیە نییە هیچ کارگێڕیە بەقەی بەرشلۆنە ناشرین نییە هیچ کارگێڕێک بەقەی بەرشلۆنە قێزەون نییە کاڵێم قێزەون لەم قسەیە تێبگە بە چ بەڵگەیە من ئەم قسەیە ئەکەم لەو سەردەمۆی کە من سەیری فوتبۆڵم کردووە ڕیڤاڵدۆ یەکێ بوو لە هەرە یاریزانە دیارەکانی بەرشەلۆنە لە دەرگای پشتەوە درا بە میلان باشە هەر دیارەکانتان بۆ باسەکەم ناوە دیارەکان ڕۆناڵدینۆ سەردەمێکی زێڕینی بەرشلۆنەی دەست پێکردەوە لە دەرگای پشتەوە بە دەرکردن درا بە میلان یانەوە خۆی هەر کاکامەران نەسەدینیش خۆی لە چەند بابێکا بۆی گێڕاومەتەوانێ ئەو کاتەی کە گواردیۆلا بێ بە مودەڕیب هاندەران داوای دوورخستنەوەی دیکۆ و ڕۆناڵدینۆ و ئیتۆ کەن هەر هاندەرانیش نەک هەر کارگێڕییانەکە هاندەرانیش گواردیۆلا خۆی ئیتۆ بەردەوامەکە ڕۆناڵدینۆ سەر ڕای و هەموو خزمەتە دەرکرا دیکۆ دەرکرا ئیتۆ بەدوایە دەرکرا ئیبراهیمۆڤیچ دەرکرا با نەیەمە سەر ناوی تر و وردەکاری تر و بچمە سەر ئەمانە، هەر بۆ بۆ ناوە دیارە دیارەکان ئەچم کە لەبەر چاوتان بێ کە کارگێڕی چەند تەعامولێکی ناشرینی کردووە. ڤاڵڤێردی دەرکرا. کومان، با نموونەی کومانتان پێ بڵێم. ڕۆناڵد کومان کە ڕانەری هۆڵندا بوو. مەرجێکی لە گرێبەستەکەیا دانابوو، ئەگەر بەرشەلۆنە داوای ئەوەم لێ بکا ببم بە ڕاهێنەری، ئەوە من داواتان لێکەم گرێبەستەکەم لەگەڵ هۆڵندا هەڵەوەشێنمەوانێ بە بێوەی نە قەرەبووتان بەمێ نە قەرەبوو وەرگرن، ئەچمە بم بە ڕاهێنەری بەرشلۆنە. ئەوەندە تامەزرۆ بوو بۆ بەرشلۆنە، ئەونە ئامادە بۆ قوربانی با بە بەرشلۆنە کە بە شەرتێ کومان هۆڵندای لە لوتکەیا بوو، یانی هۆڵندای بەرەو لوتکە ئەبرد. بەڵام لەبەر خاتری بەرشەلۆنە هاو دەستبەرداری ئەو پۆستە بوو، هاو بۆ ڕاهێنەرایەتی بەرشلۆنە. بەرشەلۆنە چۆن دەستبەرداری کومان بوو؟ چۆن دەستبەرداری کومان بوو هەر بە خۆتان ئەڵێم. با دوور نەڕۆم. سوارێز چی بەرامبەر بە سوارێز کرا؟ چەند عەزێتی سوارێز درا سەرباقی ئەم هەموو خزمەتەی کە کردی؟ سەرباقی کاتی لیڤەرپوڵی چەندین یانە داوای کرد بەس ئەو بەرشلۆنەی هەڵبژارد. جا با بێم بۆ دوو ناوە دیارەکە. نا نیمار خۆی ڕۆی. مێسی ئەگەر مێژووی بەرشەلۆنە لە سەردەمی دروستبوونیەوە وەربگری، ئەگەر مێژووی بەرشۆنە لە سەردەمی دروستبوونیەوە وەربگری هەتا ئەگاتە ئەم سەردەمەی ئەمڕۆ فەترەی جیاوازە. بەرشەلۆنەیەکمان هەیە بەدەر لە ساڵی 2003. بەرشەلۆنەیەکمان هەیە لە ساڵی 2003 بەڵام بەرشەلۆنەیەکی تایبەتمان هەیە بە سەرکردایەتی مێسی. بەرشەلۆنەیەکی ناوازەمان هەیە بە سەرکردایەتی مێسی. بەرشەلۆنەیەکی گەورەمان هەیە، یانەیەکی گەورەمان هەیە بە سەرکردایەتی مێسی. بەڵێ، پێشتر لە بەرنامەشان باسم بۆ کردوون، مێسی خۆی قەراری یاوە بچێتە ئینتەر میامی. بەڵام مێسی یانی ئەوە نەبوو بڵێ ئەم گریانەی کردی سیناریۆ بێ بۆ جێشتنی بەرشلۆنە ئەوەی کە لاپۆرتا پێی وت ناتوانین گرێبەستەکەی نوێ بکەینەوە سیناریۆ بێ نە بەڵام حەقیقەتێکیش هەیە کە مێسی پێشتر بەڵێنی یابوو کە دوای دواتر ئەچێتە ئینتەر میامی بەڵام لە دۆخی بەرشلۆنەش کارگێڕی بەرشلۆنە خراپی تیا بوو بەرامبەر یاریزانێک کە مێژوە گەورەی بۆ تۆمار بکا یەعنی ئەمە هەموو ئەو ناوانەی کە بۆم هێنان ئەو ناوانەن کە خزمەتی بەرشەلۆنەیان کردوە بەڵام لە دەرگای پشتەوە دەرکراون ئەم باسم لە چییە باسم لە باسم لە ناوی بەرشەلۆنە نییە باسم لە سیستمی کارگێڕی و کارکردنی بەرشەلۆنەیە بەڕێوەبردنی بەرشەلۆنەیە ئەم دەستەی کارگێڕیانەیە من باسم لەوانەیە با مەیکەرەوە بە خودی یانەکە و بچیتەوە سەر بەرشلۆنە بڵێ وەڵا نا من باسم لە بەڕێوەبردنی بەرشلۆنەیە کە کارگێڕەکەی بە چۆن کارەکە کاکە وا وتمان مێسی خۆی بژاردەی ئینتەر میامی هەڵبژاردو چۆتە ناوی چاڤی کەس لاری هەیە لەو مێژووە جوانەی چاڤی لە کاتی یاریکردنا بۆ بەرشلۆنەی دروست کردووە باش وەکو ڕانەر چاڤی دەڵێن 50% لە بەرشلۆنە سەرکەوتوو بووە با بڵێین 50% خولێکی ئیسپانی بردۆتەوە لەو ماوەیە سوپەرێکی ئیسپانی بردۆتەوانێ گەشتۆتە چارەکی کۆتایی چامپیۆنز لیگ لە قۆناغی کۆمەڵەکان دەرکراوە ئەم ئەنجامەشیە بووە کۆمەڵە یاریزانی لاو و بەهرەداری بۆ بەرشەلۆنە دەرخست و توانیوێتی سیستمی کارگێڕی تیپەکە لە ڕووی مووچەی یاریزانەکانەوە هۆکار بێ بۆی کە قەناعەت کا بە کۆمەڵێک لە یاریزانەکان لەوەی مووچەکانیان کەم کەنەوانێ یانی کۆمەڵێ خاڵی باشی کردو کۆمەڵێ خاڵی خراپیشی تایە بۆیە با بڵێین 50% چاوی لە بەرشلۆنە سەرکەوتوو بوو. ئەی ئێوە بیرتانە بەرشەلۆنە چۆن چاڤییەنا کردی بە ڕاهێنەر؟ لاپۆرتا چۆن چاڤییەنا کردی بە ڕاهێنەر؟ گرێبەستی ساڵ و نیوێکی لەس لەگەڵ سەدی قەتەڕیا مابوو. یانەی سەدی قەتەڕی ڕکابەری دەکرد لە چامپیۆنزلیگی ئاسیا. ڕکابەری دەکرد، تیپێکی بێز بوو. ڕکابەری لەسەر ئاستی خولی قەتەڕی ئەکرد. تیپێک بوو بڕیاریان دابوو تا ساڵ و نیوێکی تر گرێبەستەکەیان بەردەوام بێت دوایەوە چاڤی بیر لەوە بکاتەوە بێتە ڕاهێنەری بەرشلۆنە. بەڵام بەرشەلۆنە چی کرد؟ لاپۆرتا چی کرد؟ هاو پەلەی لە چاڤی کرد، بێ حورمەتی بەرامبەر بە کۆمان کرد کە دووری خستەوانێ، بێ ئینسافی بەرامبەر بە رۆناڵد کومان کرد، بێوەفا بوو بەرامبەر ئەوەی کە کۆمان گرێبەستی هۆڵندای شکان، هاو بوو بە ڕانەری بەرشلۆنە و خزمەتی بەرشلۆنەی کرد، گرێبەستیان بۆ نەکرد، بەڵام زۆر بێوەفایانە دەستبەرداری کۆمان بوون. هاتن بە زۆر چاڤیان قەناعەت پێ کرد لەوەی کە قوربانی بە سەدیش با قوربانی بە پارەکەشی با لە سەد لەبەر خاتری بێتە ڕانەری بەرشەلۆنە لەبەر خاتری بێتە ڕانەری بەرشۆنە هاتووشەتە بەرشۆنە لە نیوەرزی یەکەمە باشترین ئاسیان پێشکەش کرد. وەرزی دوایەوە خولی ئیسپانیان بردەوە. ئێ ئەم وەرزە هاندەری بەرشلۆنە و کارگێڕی بەرشلۆنە ئێوە هەمووتان هاوار دەکەن کە ناوبژیوان هۆکارێکی سەرەکی بۆ بۆ ئەنجامەکانی بەرشلۆنە. بەرشەلۆنە بۆی ناوبژیوان و ئەنجامەکانی وای لێهاتووە. ئەی بۆ کێتە سەر ڕانەرەکەتان هەر خۆتان یەن ڕەخنە لە چاڤی ئەگرن لەوەی ڕانەرێکی باش نیە. ئێ یەکیان ڕاستیە. یا چاڤی باش نیە یا ڕەخنەی ناوبژیوانەکەو ئەبێ یەکێکیانی تیابێ. لەبەری تۆ کە موشکیل ناوبژیوان ئەبێ کەوابێتە چاڤی عەیبی نەبوو وەکو خاڵەکانی ئەوی کە تۆ باسیەکەی تۆ چەند خاڵە غەدری لێکرابێ ئێستا تۆ منافسی خولی ئیسپانی بووی. وایە یاخود وا نییە؟ تۆ ئێستا منافسی سەرەکی خولی ئیسپانی بووی لەبەری تۆ خاڵەکان لە بۆی ناوبژیوانەوە لێشکاوە ئێ کەواتە چاڤی خراپ نییە چاڤی پاریش خولی ئیسپانی بردۆتەوە ناکرێت تۆ بێی هەڵەکەش بێی بە ناوبژیوان و بڵێی چاڤیش خراپە شتی وا هەر نییە نابێ یان بیانویان لابە یاوەتا بیانۆکەی ئەم لا لابە ناکرێت دووشت تۆ بڵێ وەڵا ئەنجامەکان خراپن حەکەم وای کرد وەڵا چاڤیش ڕانەرێکی باش نیە لەبەرئەوەی ئەنجامەکانی خراپن ئەمە دووفاقیە دووفاقی نیە لە شیکاریە ڕێگەیەکی ڕاست و ڕەوان ئەوەی کە من پێت ئەڵێ من بە ڕێگەیەکی ڕاست و ڕەوان ئاڕۆم یەکێکیان ڕاستیە یا تەحکیمەکە یا خراپی چاڤی بەرحاڵ کو پێم وتی ئەگەر بە ڕای زۆرینە ژۆرین ما بڵین 50% چاڤی سەرکەوتوو بوو بەس چاڤیەکەم هەموو خزمەتی بەرشلۆنەی کردوە چاڤیەکەم قوربانی یاوە یەعنی لێدوانێکی یاوە هاتوو ئەڵێ چی ئەڵێ تاوان ڕۆژنامەنووسەکە بۆ پرسیاری لێکرد وتی ڕیاڵ مەدریدی گرێبەستی مباپێی کردووە ئێوە چیەکەن کابرا باسی خۆیانی کردووە وتویتی ئێمە ناتوانین وەکووان بکەین توانای دارایی ئێمە مەحدودە کارگێڕی ئێمە تواناکەی مەحدودە، هەنگاونانمان مەحدودە، ئێمە ئەبێ بە پێی زروفی یانەکە، بە پێی لەبەرچاوگرتنی دۆخی یانەکە ئێمە گرێبەست بکەین، نەک بە پێی مەرامی خۆمان، نەک بە پێی خواستی خۆمان. بۆیە یانی قسەکانیشی زۆر جوان بوو، ئێمە سنوورێکی دیاریکراومان هەیە، قورسە بتوانین ئەو ڕکابەرییە بکەین، وتی بەڵام ئێمە چۆک دا، یانی لە هەر لە کۆنگرەکەیا وای کرد، وتی ئێمە چۆک دانادەین، ئێمە ڕکابەری دەکەین، ئێمە هەموو هەوڵ و توانای خۆمان دەدەین. بەڵام ئەو قسانەی کردی هیچ ئیشکالێکی تیا نیە. ئێ کاکە ڕاستییە. چاڤی ڕاستگۆ بووە، یانی ڕاستی وتووە، وتوویەتی تۆ ناتوانی یاریزان بکرێ. بیلفعل وایە بەرشلۆنە ناتوانێ یاریزان بکڕێ. ئێ خۆ نەیوتووە من ئیتر بێ ڕکاب من تەواو ئیتر ناتوانم ڕکابەری بکەم. وتوویەتی ئێمە سەرباقی هەموو شتێک خۆمان وا ڕێکدەخەینەوانێ بتوانین ڕکابەری بکەین و هەموو هەوڵێکی خۆمان دەدەین بۆ ڕکابەری. قسەی زۆر مەنتقییە. تۆ بێیت لە دەرگای پشتەوە پێش هەفتەی کۆتایی بەبێ ئەوەی چاڤی ئاگادار کەی زۆر بێ شەرمانە بە چاڤی بڵێی لە ڕانەرایەتی بەرشلۆنە دوور خرایتەوە. لە کاتێکا یەک مانگە بە زۆر قەناعەتێ بە چاڤی کرد پەشیمان بێتەوە لەوەی کە گرێبەستەکەی نوێ کردۆتەوانێ بەشکە بەردەوام بێ لە بەرشلۆنە. بەڵام هەر هاتی بەو نا شەریفانەیە گرێبەستەکەی چاڤی هەڵوەشانەوە تۆ ئێوە لێدوانەکانی چاڤیتان بینی دوێنێ چەند بە پەرۆشیەوە باسیە کرد من بڕیارم مابوو بەردەوام بووم بڕیارم دابوو قوربانی زیاتر بۆ بەرشلۆنە دەبووم من بڕیارم دابوو خزمەتی زیاتری بەرشلۆنە بکەم هیچ ڕانەرێ حەز ناکا ئەنجامەکەی خراپ بێ و کەسیشتان بەقەی چاڤی بەرشلۆنەتان خۆش نایە کامەی ئەڵێ چاڤی خراپە کامەی ڕەخنەی لە چاڤیە بە ڕوبعێکی چاڤی بەرشلۆنەی خۆش نایە بە ڕوبعێکی چاڤی دڵسۆزی بەرشلۆنە نیە بە ڕوبعێکی بەر چاڤی بە هاندانیش خزمەتی بەرشلۆنەی نەکرد یانی ئەگەر هاندانەکەی و یاریکردنەکەی و بەراورد کەی تاوانێ بە هاندانیش چاڤی بێن ئاستی هاندانی بەرشلۆنەش بە ڕوبعێکی و خزمەتی بەرشلۆنەی نەکردووە ئەین تۆ خۆ لاوم بە دڵسۆزترە زانی هیچ کەس هێندەی چاڤی دڵسۆزی بەرشلۆنە نییە، وەکو چۆن هیچ کەسیش بڕوام وایە لە سەرۆکایەتی یانەکانا هێندەی لاپۆرتا دڵسۆزی بەرشلۆنە نییە. بەڵام لاپۆرتا بە تەنیا ئەم کارانە ناکا، کارگێڕەکەی کە لەگەڵیایەتی چاڤی یانی بە جدی ئەو پەڕی بێ ئینسافی بەرامبەر کرا. لێدوانەکانی دوێنێی بەڕاستی من خەمباری کردم. ناکرێت تۆ قدیسێکی خۆ و یاریزانێکی گەورەی خۆ و قوربانیدەرێکی خۆ و خزمەتکارێکی خۆ و بەم شێوە ناشرینە قێزەونە دەستبەرداری بی. ئەمە ناشرینترین کارگێڕییە. ئەم نمونانەی کە من بۆ باسەکەم. من بە داخم. بۆ لەبەرئەوەی ئێستەش بەشێکی زۆر لە یاریزانەکان خەونیان بە یاریکردنە لە بەرشەلۆنە. بەرشەلۆنە یانەیەکی جوانە. بەرشەلۆنە یانەیەکە کە. هاندەرێکی بێشوماری هەیە، یانەیەکی ڕەنگینە، یانەیەکی سەرنجڕاکێشە، بەڵام ئەم کارە خراپانەی کارگێڕی ئەم یانەیە ناوی بەرشەلۆنەی لەکەدار کردووە. هاندانی سەقەتی بەرشەلۆنە ناوی بەرشلۆنەی لەکەدار کردووە. کۆمەڵێ خاڵ هەیە لە بەرشلۆنەیا کە پێویستە یەکلا بکرێتەوە. بەرشەلۆنە یانەیەکی جوانی فوتبۆڵە، یانەیەکی گەورەی فوتبۆڵە لە ئێستەیا. یانەیەکە کە هاندەرێکی بێشوماری هەیە، بۆی شایانی زۆر شتی زیاترە. ئیتر یا ئەوەتا بێت چاوەڕێ بین تا ئەو کاتەی پیکێ دێت یا ئەوەتا بارودۆخی تر. ئەمە قسەی من بوو لەسەر بەرشلۆنە. لەسەر هەموو قسەکانیشم من بەڕقەوە قسەم لەسەر بەرشلۆنە نەکردووە، با دووپاتی ئەم قسەیە بکەمەوە. و وەکو یانەش قسەم لەسەر بەرشلۆنە نەکردووە، قسەم لەسەر سەرۆک و کارگێڕی بەرشەلۆنە کردووە و لە هەموو ئەو قسانەی لەسەر سەرۆک و کارگێڕی بەرشەلۆنە و دەستبەرداربوون لە یاریزانەکان کردوومە لێی بەرپرسیارم و هەموو قسەکانیش بە بەڵگە بۆ تەسەلمێنم کە بەرشلۆنە ئەم سیاسەتە دووفاقیانەی لەگەڵ ئەم کۆمەڵە ناوەیا کردووە، بێئینسافی بە مێژوویان کردووە، بێئینسافی بە خزمەتیان کردووە. لە دواهەمینیان چاڤی هێرناندێز بوو کە لە هی هەر هەموویان ناشرینتر و قێزەونتر بوو کە کارگێڕی بەرشلۆنە بەرامبەر ئەوە کردیان. وەکو راهێنەرەکان چاوەڕێی مێرکاتۆیەکی گەورە ئەکەین، جارێ هیچ شتێک لەبارەی راهێنەرەکانەوە دیار نییە، بەڵام ئێمە دەبێت بە گەورەیی چاوەڕێی گۆڕانکاری راهێنەرەکان کەین و دەبێ ئەو خاڵەشمان لەبەر چاو بێ کە بزانین ئێستەش یانەکان ناوێرن هاوشێوەی پێشوو ڕاستەوخۆ ڕاهێنەر دیاریکەن، بەڵکو پێویستیان بە ڕاوێژکردنێکی زۆرە، پێویستیان بە بیرکردنەوەیەکی زۆرە تا ئەوەی ڕاهێنەرێ دیاریکەن یاخود لای بدەن. دێمە لای بەشێک لە کۆمێنتەکان، کاکە سەید سڵاو بۆ تۆ. کاک کازیان جارێ مۆرینۆ دیار نییە. نا کاکە سەید. کاک سەید ئەڵێ من بۆچوونم جیاوازە لە ڕۆشتنی چاڤی، پێم وایە ئەمە ڕێکەوتنی بەینی چاڤی و لاپۆرتا بێت بۆی کەس نەڵێت لەسەر ئەنجام و دەستکەوت دوورخراوەتەوە بۆی کار نەکاتە سەر ڕانەرایەتی چونکە لاپۆرتا لەو مەسەلە چۆن کار نەکاتە سەر ڕانەرایەتی تۆ لێدوانەکانی دوێنێ چاڤی بینی چاڤی هەر خۆی یعنی لاپۆرتای هەر زۆر ناشرین کرد و هەموو محیبەتێکی خۆشی بۆ بەرشۆنە دووپات کردەوە نا هیچ ڕێکەوتنێکی چاڤی و لاپۆرتای تیا نییە. یۆڤانتۆس باسێکەین لە کاتی خۆی کاک ڕامان بیرکردنەوەی خۆیەتی پۆستی لەسەر هەچ ڕانەرێک کردووە بیرکردنەوەی خۆیەتی من پێ دەڵێم باشترین من پێم وتی وتومە لای خۆم باشترین نییە لەبەرەوەی هەر یەکەمان پێوەرێک دیاریەکەین بۆ باشترین هەر یەکە و دڵخوازی خۆیەکە بە باشترین لەبەرەوە من ئیمانم بە پێوەری باشترین نییە کاک ئالان ئەم جارم ڕۆژ سڵاو لە هاندەرانی چوارقورنە وەڵاهی من ورد نەبوومەتەوە لە کۆمپانی بەڵام نازانم بایرن بەتەمای چییە من تا لێی ورد نەبوومەوە قسەی لەسەر ناکەم کاکێوان ئەڵێم وەرزە تا ئێستا بازاڕی گواستنەوەی ڕانێران لە یاریزانان گەرمترە بە دڵنیاییەوە بەو جۆرەیە وەڵاهی نازانم بۆ لە پەیجەکە شێر نەکراوە کاک کەیوان ئێوە کاک هێدی جوابی ئەوی دەتۆڵێ بۆندزلیگاتان بۆ با کۆمپانی بەڵام ئەبتاڵ هەر ڕیاڵی بە کاک کەیوان ئەڵێ ڕایەنەرێک کەتەلۆنی نەبێت دژایەتی میدیا دەکرێت و وەک ڤاڵڤێردی و کیومان تا دوایی کەتەلۆنی پەرست و کارگێڕیی بێ سەروبەرە. ئێ خۆ چاڤی داماویش کەتەلۆنییە و هاندەرێکی سەرسەختی بەرشۆنەی و میدیا بە تەواوی دژایەتی کرد. ڕەخنەیان لێکرد. باسی چیمەنیان کرد. باسی ئەوە یانی قسەکانی چاڤیان هێنایە وەکو تەعلیق. نا. سیستمی کارکردنی کارگێڕیی بەرشلۆنە هێندە غەڵەتە وای کردووە کە ئیعلامەکانیشی بەو سیستمە غەڵەتەیا بڕۆن. کاک ئەرسەلان ئەڵێ چاڤی کەتەلۆنی نەبوایە ساڵی یەکەم دەردەکرا چونکە ئەزموونی کامڵی نەبوو بەس غەدر لە ڤاڵڤێردی کرا ئێ ساڵی یەکەم بۆ دەرکرێ کاکە نیو وەرز هاتووە باشترین ئاستی بە بەرشلۆنە پێشکەش کردووە چواری لە بلباو کردووە چواری لە ڕیاڵ کردووە یعنی زۆر باژێنیان پلەی دووەمی ئیسپانیان لە پلەی چوارەمەوە گرتووە بۆچی دەرەکرا یەکەم وەرز دەستبەرداری بە زۆر هێناویانە بەرشۆنە خۆ چاڤی خۆی نەیوتووە بم بە ڕانێری بەرشۆنە ساڵی دوایەوە سوپەری ئیسپانی بۆ بردووی خولی ئیسپانی بۆ بردووی ئەمساڵ ئەنجامی خراپ بووە ئەویش ئەمساڵ وەکو پێم وتن هەموو هاندەرانی بەرشلۆنە هەموویان ئەڵێن حەکەم وای لە بەرشلۆنە کرد یەکە حەکەم وای لە بەرشلۆنە کرد کەواتە هیچ خەتایەکی چاڤی تیا نییە. وەڵا کاک حەسەن وەڵام مایەوە لە سەرەتای بەرنامەکە من پێ دەڵێم ئەگەر قەزیە وەفا و بێوەفایی بێ هیچ کەس هێندەی بەرشۆنە بێوەفا نییە کاکە مستەفا گیان من ڕێزم بە جەنابێ فلێک سەرکەوتوو دەبێت لەگەڵ بەرشۆنە من قەناعەتم وایە لەگەڵ ئەم پێکهاتەی بەرشۆنە گواردیۆلاش سەرکەوتوو نابێ نەک فلێک ئەوە کاک کاروان ئەڵێ من پێم وایە گەر فلێک بۆندی بۆ نەکرێ کەسایەتی خو لە کەسایەتی خۆی ئەیا بەم یاریزانە ڕازی بێت هەر زوو دوورەخرێتەوە. یا حەسەت کۆمێنتێکی نووسیە من باسی ناکەم. کاک هیوا ئەگەر بە من بێ من حەز دەکەم ئەمەتان بۆ بکەم بە ڕایەنەری چێڵسی. یۆرگن کڵۆپ، ئەزانم خۆتان سەرتان بۆ مۆرینۆ خوێ و حەزتان پێیەتی و کۆنتی و بڵێم چی. کاک ڕێکار بەداخەوە بەڵێ وابوو. وەڵاهی ئیلیا خان نازانم یانی ڕایە کارگێڕی بەرش بایرن وابزانم ئیتر ڕانەرەکان بڕیاریان ناوە ئیشیان لەگەڵا نەکەن بۆی هۆڵانەی ڕابردویان بۆیە ناچار بوون دەست بەرن بۆ کۆمپانی کاک ئازاد دەڵێ چاڤی باشترین ڕانەر بووە بۆ بەرشلۆنە کاک کەیوان ئەڵێ تا لاپۆرتا سەرۆک بێت بەرشلۆنە دەبێت هەر قوڕی خەست بۆ خۆی بگرێتەوە و چاڤی هەڵەی زۆر کرد وەکو ڕاهێنەر هەستا ئۆبامیانگ و فرانکی فرۆشتیان بڵێن دەری کرد هەستا رۆمیرۆ و گۆندۆگانیان نا وەڵا ئەوە چاڤی نەیکرد ئەوە کارگێڕی بەرشۆنە و لاپۆرتا کردیان لەبەرئەوەی وتیان پارەکەمان شمولی ناکا خەزێنەکەمان قەپاتە بێ ڕێکخراوی لیگا سەقفی موچە نایەڵێ بۆیە بەرشۆنەش وتی سەرپشک بن لەوە ئیتر دوای بە ناچاری ئەو گرێبەستی لیڤاندۆڤسکی و یاریزانەکانی تر کرا. کاک زاناش قسەکەی ئێمە ئەکاتەوانێ. کاک ئارام گیان من قوربانت بم من لە هەموو قسەکانم بەرپرسیارم کە دەیکەم و دڵنیابە لەوەی کە ئەو پەڕی ئینساف بەکارێنم هەچ قسەیەکیشم ئەگەر دڵی تۆی ئازیەت دابێ من داوای لێبوردنم هەیە بە گەورەی خۆ بمبورە و ئەگەرەتەوێ هەر شتێکیشیان یعنی بیبەینە بابی موناقەشە و بۆ بسەلمێنم لەوەی کە من لەسەر حەقم، بە سەر چاو من ئامادەم گفتوگۆ لەگەڵا بکەم و زیاتر بۆ ڕوون بکەمەوە تێبگەیەنم کە ئەم قسانەی کردوومە هیچ بێڕێزییەک نییە بە یانەی بەرشەلۆنە، بێڕێزییە بەرامبەر بە کارگێڕی و کارکردنی بەرشەلۆنە و ئەو ڕەفتارانەی کە بەرامبەر ئەم ئەستێرانە نوانیانە کە شایەنی ئەو ڕەفتار ئەو ڕەفتارە ناشرینانە نەبوون کە بەرامبەریان کراوە. وەڵی کاکە ساڵح چاڤی کە ڕەخنەی گرتووە ڕەخنەکەی لە جێی خۆی دابوو یعنی ڕەخنەکەشی زۆر جوان گرتووە و توێتی من هەر ڕکابەری شەکەم نێوتۆ من دەست بەردارم مامۆستا دلێری ئەزیز کۆمنتێکی نووسیوە باوەکو خۆی بیخوێنمەوە بەرشەلۆنە لەوەتی هەیە وایە پێشتر ڕۆماڕێی لێبوو دوای ئەوە ڕۆناڵدۆ هات ڕۆماریۆ ڕۆشت فیگۆ هات ڕۆناڵدۆ ڕۆشت دیکۆ هات فیگۆ ڕۆیشت ئنجا ڕۆناڵدینۆ و هێنری و ئیتۆ هاتن، دیکۆ ئنجە میسی هات ئەو دوانە ڕۆشتن، ئیتر هەوا ئەمە ئیشی بەرشۆنەیە یەکێک بێنێت ئەوی پێشتر بەڕێخات واتە تازە هات کۆنە خەڵاتە، بۆیە چاڤی خەتای یاری یەکەمی ناو پاریسی بردێتیەوە لەناو بەرشۆنە گۆڵێک لە پێشە ئاراوخۆ فاوڵەکات کارتی سور وەرەگرێ و پەناڵتیش دروست دەکات، ئیتر خەتای چاڤی چیە؟ ئەمنیش هەر ئەم قسەیەم کردۆتەوە کاک دلێر من وتومە هاندەری بەرشۆنە ئەگەر ئەڵێ ئەمساڵ خولی ئیسپانیم نەبردووە ئەڵێ حەکەم وای لێکردم کەیتە سەر چاڤی ئەڵێ چاڤی خراپە بۆ ڕانێرایەتی بەرشلۆنە نابێ ئێ ناکرێ ئەم دوانە پێکەوە یەکانگیر ناکرێ ماو کێشەی حل ناکرێ ئەبێ یەکێکیان خراپێ یەکێکیان واقع بێ ئیتر خۆتان یەکلا بکەن و لەوەی کامیان واقعە ئەوان من نایزانم ئەوە کاک خالی دەڵێ ئەڵێ ڕاستی وتووە بەڵام نابێت هەموو ڕاستیەک بوتێت غەڵەتی کردووە باجەکەشی یە. کاک ئەرکان ئەڵێ تەبعەن ئەمە با بکەم بە دوا کۆمێنت کە وەڵامی بەمەوە ئەڵێ بۆچی ئەلۆنسۆ بە یەک یاری هاندەر حایەی بەر تین هاگیش بەس یاری کۆتایی فاکەپ بووە قالەمان و مویم بوو من پێتەڵێم گوێ لەو هاندەرە مەگرە، گوێ لەو نووسەرە مەگرە کە بە یەک یاری شکۆی ئەلۆنسۆی تێگا و هاو وەسفی تینهاگی کرد. ئەوە گاڵتە بە عەقڵیەتی خۆی و بینەرەکە، بینەر ئەبێ زۆر لەوە هۆشتیارتر بێ. تۆ بە یارییەک بێی ڕانەرێ بکەی بە تەیارە و بە یارییەکیش لە دەستیا بیکەی. قەت گوێ لەو کەسانە مەگرن. من ئەو قسەیەم بۆ کردی گوێم لێ مەگرە ڕێک شاشەکەم بەسەرا بکوژێنەرەوە بڵێ تۆ شایانی گوێ لێگرتن نی لەبەرەوەی بە یەک یاری خەڵکە بەیتە ئەو ئاسمانە و بە یاریکیش خەڵک داڕوخێنیتە منی ئارس ئەو بێ ئینسافیە نابێ. خواتان لەگەڵ.